پێشکەشەکەین. کۆمسیۆنی هەڵبژاردنەکانی عراق وەڵامی ڕەوتی سەدر و خۆپیشاندەرانی بەغدا ئەداتەوە ڕایگەیەنێ ئەگەر دامەزراوەکانی دەوڵەت پەچیان بخرێ عێراقەکەوێتە ناو گێژاوێکی مەترسیدار. کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عراق لە بەیاننامەیەکدا ئاماژەی بەوە کردووە ڕژانە سەرشەقام و ئەندانی هاوڵاتیان بەوەی کۆمسیۆن تۆمەتبار بکرێ بە هۆکاری سەرهەڵدانی کێشەکانی وڵات جێگەی سەرسوڕمانە. بە یۆرەی بەیاننامەکەدا هۆکاریەکان لێڵن و نازانرێت چی ئامانجێک لە پشتی ئەندانی خەڵکەوەیە، چونکە ئەگەر مەبەست لێی پەخستنی کۆمسیۆنی هەڵبژاردنەکان بێ، ئەوە عێراق ئەخاتە ناو گێژاوەوە. کۆمسیۆنی هەڵبژاردنەکان ڕوونیشی کردووەتەوە دامەزراوەکە بە پێی بنەمادە سووریەکان پێکهێنرا و تەنها لە ڕێگەی یاساشەوە ئەتوانرێ هەمواری یاسای کۆمسیۆن بکرێتەوە. ئەوەش لە کاتێکدای خۆپیشاندەرانی شاری بەغدا و لایەنگرانی ڕەوتی سەدر ڕایانگەیاندووە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق بە حیزبی کراوە، بۆیە داوایان کردووە کۆمسیۆنەکە هەڵبوەشێنرێتەوە و گۆڕانکاری لە یاساکەشدا بکرێت. کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان بانگهێشتی ئەنجومەنی نوێنەران ئەکرێ. پەرلەمانتارێکیش هەڵەیە چەندین دۆسی لەسەر ئەو کۆمسیۆنە ئامادە کردووە کە گومانی گەندەڵی دارایی و ئیداری و یاساییان لێکرێ. ئەشڵێ هەموو ئەو دۆسیانە لە بەردەمگەلی عێراق و ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا ئەخاتە ڕوو. مثل ما تعرفون اني استكملت الاجراءات القانونيه وك خوتان دزان مروشونه يا ساي كانم تاو كردو سبارد بل پيشنه ول كومسوني هاب جردا كان لا روجي بسچوار يكيش بنوسراوك حفد پرسر اراسي كومسوني هاب جردا كان كراوا پش بخواله بردم گلي عراق و اندامني انجمه نونران او دوساني كارم لسر كردون دان خمرو كا گوماني گندليان لدكريت لنيو اندا گندلي داري و اداري و ساي هنري هن پروسه هاب جردن بناغي پروسه سياسيه هر بو اگر کۆمسیۆنی هەڵبژاردنەکان کارەکانی ڕەوشەنەکانی وەکو پێویست نەبێت، ئەوە تەواوی پرۆسەی سیاسی لە عێراقدا دەگۆڕێت. وەک بینیتان لە هەڵبژاردنی پێشوودا لە ساڵی 2000دا چەندین تێبینی لەلایەن حیزب و لایەنە سیاسیەکان لەسەر بەڕێوەچوونی هەڵبژاردنەکە هەبووە. منیش ئەو دۆسیانم کۆ کردۆتەوە و دەیان خەمە بەردەمگەلی عێراق و ئەویش دەبێتە دادوەر. هناك ملاحظات على سير العملية الانتخابية، بالتالي هذه الملفات أنا جمعتها وراح أعرضها للشعب العراقي وهم راح يكونون الحاكم. بۆ ئەنجامدانی گۆڕانکاری لە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان و گۆڕانکاری لە یاسای ئەو کۆمسیۆنەدا هەزاران کەس لە بەغدا خۆپیشاندانێکیان ئەنجامدا. بە مەبەستی فشارخستنە سەر لایەنە پەیوەندیدارەکان بۆ ئەنجامدانی گۆڕانکاری لە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان و گۆڕانکاری لە یاسای ئەو کۆمسیۆنە، هەزاران کەس لە لایەنگرانی ڕەوتی سەدر لە ناوچەی سەوزی بەغدا خۆپیشاندانیان کرد. خۆپیشاندانەکەی لایەنگرانی ڕەوتی سەدر لە ڕێوشێنێکی ئەمنی توند و تۆڵدا بەڕێوە چوو. پێش بەڕێوەچوونی خۆپیشاندانەکەش لە ترسی هێرشی خۆپیشاندەران، باڵەخانەی ئەنجومەنی نوێنەران و ئەنجومەنی وەزیران و کۆمسیۆنی هەڵبژاردنەکان چۆڵ کران. حکومەت ناتوانێت خۆی بپارێزێت. ئیتر چۆن دەتوانێت بە جدی چاکسازی بکات؟ حکومەت ناتوانێت هیچ شتێک بکات. حکومەت تەنها دەتوانێت ملیارەها لە مولک و ماڵی گەل بدزێت. ئەم ژیانی ئێمە دەژین بێگومان ئەوان دەتوانن ئیدارەی بدەن و لە ناخۆشی و ناهەمواریدا بمانژێنن. ئێمەی عێراقی لە ناخۆشی و ناهەمواریدا ژیاین، جیاواز لە ژیانی هەر هاوڵاتێکی عەرەبی یان هەر کەسێک کە لە وڵاتانی دنیادا دەژین. عەبادی هیچی پێناکرێت. چارەسەر ئەوەیە هەموویان لە ڕەگ و ڕیشەوە هەڵبکێشرێت. قرار قبلها كان تغيير الوزارات نطالب اولا بتغيير مفوضيه الانتخابات داوي گورين يا ساي كومسيون و خودي كومسيون ايش دكين چونكه كومسيوني بيشو لالان لا انا سياسي كانه و سپين رابونو خلكان حزبي بون هر بو بي وس حكومت رز لا اراده و داو كاري خو پشاندران بگريو بدم داو كاري كان يعني اوبشن هر وا خولي كاري كومسيوني استاج تاو بو دبيت ب بي يسا كومسيوني كي ديكي سر بخو بي لان هلب بجردريت نريد يعني تغيير احنا هسه كل ما نروح للانتخابات هو نعيد نفس هر كاتيك اي مدة چين بو هلب جاردن همان سيناريو دوباره دبيتوا چونك كومسيون خوي گومان لپاشي و رازگوي لكاركاني داده كريت كومسيون خوي دسپاك و رازگونيه اتر چون ده تيوت بر پرسکان پاك و رازگو بن خلق هي لبر پرسيارتي ده هر عراقي نيه يان بروانامكي ساخته يا خود گندلا هر بو كومسيون كاري اويا بدوي ام گندل يانه دابچت بلام کمیسیون خوی با برجاندی کسایتی کن و لحنی که سیاسی کرده کرد.